یاریەکانی گەڕی دێمی خولی تۆپی پێی یانە پلەنایەبەکانی کوردستان بەڕێوە چوو، یانەی دەربەنی خان لەسەر یاریگای خۆی میوانداری یانەی سۆرانی کرد. نیوەی یەکەم یاری زانانی هەردوویانە ئاستیان لەیەکەوە نزیک بوو، بەڵام یاری زانانی دەربەنی خان کە هاندەرێکی زۆر بۆ پاڵپشتیان لە نێو یاریگا ئامادە بوون، هەوڵیانەدا هەرزوو گۆڵی پێشکەوتن تۆمارکەن. بەو هۆکارش سوودیان لەو هەلەکەمانە وەرنەدەگرت کە بۆیان دەڕەخسا. یاری زانانی تیپی میوانیش زیاتر لەسەر خۆیاریان دەکرد و تۆپیان بە هەموو لایەکی یاریگادا بڵاو دەکردەوە، تاوەکو سوود لە بۆشاییەکی یاری زانانی تیپی بەرامبەر وەربگرن و مەترسی دروست بکەن. هەر بۆیە ئەم گێمە هیچ لایەشیان نەیانتوانی گۆڵ تۆمار بکەن و بە ئەنجامی سپی یاریگایان چۆڵ کرد. نیوەی دووەم یاریەکە ئاستێکی بەرزتری بەخۆی بینی و هەردوویانە لە سەرەتای ئەم گێمەوە بەمەبەستی تۆمارکردنی گۆڵی پێشکەوتن هەوڵەکانیان چڕ دەکردەوە. ڕاهێنەری هەردوویانە چەند گۆڕانکاریەکیان لە ڕیزی تیپەکانیاندا ئەنجامدا. خولەکی 79 یانەی دەربەنی خان توانی لە تۆپێکی جێگرەوە گۆڵی یەکەم لە ڕێگەی دیاری باقیەوە تۆمار کات. دوای ئەم گۆڵە تیپی میوان هەوڵی زۆریدا ئەنجامەکە یەکسان کاتەوە، بەڵام یاریەکە بەو تاکە گۆڵەی دیاری لە سوودی دەربەنی خان کۆتایی هات. ئەمساڵ توانیمان یەکەم یاری بینە ڕسای خۆمانە بە هەوڵمان دووبینی یاریزانەکان و دەستەی وەنەری ئەو سێخاڵە پێشکەشە بۆ هاندەرە خۆشەویستە و بۆ مشاری دەربەن. ئەوان لە فرسەتێکی تۆپێکی سابت توانیان گۆڵێک تۆمارکردن و ئیدی نەماتوانی گۆڵی تەعادل بینینەوە. پیرۆزبایان لێ دەکەم و هیوادارم ئینشاءاللە لە یاریەکانی داهاتوو ئێمەش بتوانین ئاستی باشتر پێشکەش بکەین و تاکو بتوانین لە سەدارە شوێنی خۆمان قایم بکەین. لە مۆرزەی خولی کوردستاندا و لە دوای تێپەڕبوونی چوار یاری لەسەر یاریگای خۆی بەبێ برنەوە، دواجار یانەی دەربەنی خان سەرکەوتنێکی گرنگی تۆمار کردو لە ئێستاشدا بە کۆی چواردەخاڵ پلەی چوارەمی ڕیزبەندی خولەکەی گرتووە. یانەی سۆرانیش لە دوای ئەم شکستە خاوەنی 15 خاڵە و پارێزگاری لە دووەمی ڕیزبەندی خولەکە کردووە. یادگار محەممەد، کوردستان 24، دەربەنی خان.